هەر ساڵ چالاکیە دەست پێ بۆ گەنجان، چ کوڕ و کچ بی چ فەرقە نینە. ئەوە چەندین خول مەدانا بوون بەری کرۆنای و پێش کرۆنای دا کو بطریقە ئۆنلاین هات بۆ ئەنجام دان، کو خول درواری بوون یا میکاپ بوون یا فۆتۆگرافەری بوون و یە ڕاگەهاندنێ بوون، کو ئەڤرو کە هەمی بارنامە کو ئەڤرو دهێتە پێشکەشکردن بۆ بەشدار بووێتمە. بەیبین حسام. پێ نەبێت ناوەندا باڵا دوکە یەکێتیە لاوەن دیموکراتا کوردستانی خوب خودانên لاو و گەنجان دبینن. ji ber wê çendê radin vekirina hindek xolên mêhenî em şên bêjin ji wana dirwar bît ya mîkan bît yan xolên zimanî bin. Rêjeka wa xola pêşa koronayê me vekir min ku berî bigihînet fetra koronayê da. Paş ew bû me ne tecawlekê em bêjin dest pê kir û kes neşan dest pê bike. Me hezir pêş çendê kir ku em herdem berdewam bîn her bo gencan. Me 4 xol bi şêwayê online pê fetrê da bû gencim parêzgeha duwekê vekirin, ew jî fotograf bû, xola şîrîniyê bû, xola mîkyabê bû, xola pêşkêşkirinê bû, zimanê nivîsînê pêşkêşkirinê bû. زیدەی 2-3 مانگا گەرمە پشکدار بوون. ئەم یادەمان کردوانێ ئەمڕۆ لە ساڵڕۆژی شەهیدبوونی بەکر عەلی لە بەردەم پارێزگای سلێمانی لە پێناو داواکردنی مافی هاوڵاتیانی بێلانەی حامیە. ئێمە ئەم یادەمان بەرز ڕاگرت بۆەوەی وەکو هەمیشە بە زیینی بیاڵینەوانێ و ناوی هەمیشە هەر بمێنێتوانێ. پێمان خۆشە هەمیشە بەکر عەلی زیندوو بمێنێت، چونکە بەکر عەلی شەهیدی قەڵەمە و هەروەها موڵکی هەژارانە، دیفاعێکی زۆری لە هەژاران کردووە و بە گوڵەستوورەکەی حامیە ناسراوە. شعرەکانی بەکر و بەرهەمەکانی بەکر هەمیشە زیندووە مێنێت و هیچ کاتێک نافەوتێ. باش سال دویل باش جولو جایمان همه سال هم زفرین اف کردستان لاف سالش بر ویروس کرونا هم نشون بچین اف کردستان نوکا دوام دست بکره و هم چین اف دوام آخو نوکا شقام پراسپکتیره و اف شقام سنتر باجر سارتوvam باجر که خوش و خواندن جی ارزانم کردی جی زوری له. لبو خواندن هاتیمە دەرڤای وڵاتی لە رووسیا، لە وڵاتی رووسیا ئەس لە بەشێ جیۆلۆجی نەفت لە ئێزگۆ دەخینم. ئەوە ساڵی دووەم دەست پێ دەکاتەوە. ڕاستی ساڵی یەکەم زۆر ناخۆشی کێشەوە بۆ خواندنەکە، چونکو هەموو بوو بۆ ئۆنلاین، کۆرۆنا هەبوو، ئەمە ناتوانم بگەڕەمە بۆ کوردستان چونکو ماتارەکە گرتوو بوون. بەس باش ئەلحەمدولیلا نوکە زۆر ئاسانە، هەموو تژڤەکردوونە، پەیاسە زۆر عادی دەکەن، هەموو کەس دەهێن و چەند دکانەکە ڤەکردوونە.